گەمەی 30 سانیەکەی، وەرە گەمەی ناو ناوێ. برام بەخێر بێی، چت برد بوو؟ مێزەک و کورسیەک و PlayStation ەک. جگە لە PlayStation ەکەی، مێزەکە یان کورسیەکە گەمەی تێدا بکەین. یەک دانیان لە سێ item ی؟ یەک دانیان. گەمەکە ئاسانە، گەمەکە ئاسانە. مێزەکە یان کورسیەکە بای چەندیان؟ مێزەکە بە چەندی بوو؟ ئەها دەیەکیان گرانتر بیە. کورسیەکە چ کورسیەکە؟ ئۆ کورسی luxury بە 400 هەزاری. بەخوای ئەمە هە زەرەرمانە، مشکلە نییە. لە کورسیەکەی دەکەی؟ یاڵا 30 سانیەت هەیە. لۆ نمونە پیتەکی دەڵێم، لۆ نمونە دەڵێم سیروان، سیامەند، سارا، هەر ناوەکی بڵێی لە ماوەی 30 سانیەی سەدا ئەوەندە discount لۆ دەکرێت. چەند ناوی بڵێ ئەوەندە discount هەتا دەی. ئەگەر 10 ناوت گۆ، کورسیەکە ئەیجی luxury کە نرخی 400 هەزارە دەبتە free بێ بەرامبەر. باشە چەند سانیەت هەیە؟ 30 سانیەت هەیە. لە ماوەی ئەو 30 سانیە ئێستا پیتەکەی دەڵێم یەکسە دەست پێ دەکەی. حازری؟ پ. پاڤێڵ، پۆڵا. دوو. پشتیوان. سێ. سەتا سی. ئەوە سەتا سی هەیە هەتا ئێستا سەتا سی discount ی هەیە. ساتیشەکە زۆر بەقوەتە وەها سەرم لێ دەشێوێنی. 19 سانیەت مایە. چێ؟ پاوان. پاوان. ناوە؟ ئەوە دوای قەراری لەسەر دەدەین. باشە. پێشەوە. ئەوە پێنج سەتا 50 discount ی هەیە. 7 سانیەت مایە. شەش. سەتا 60 discount. دوو. یەک. باشە عەیبی نییە. سەتا 60 discount بۆ چەند؟ لە 400 هەزاری. باشە لە 400 هەزاری بووە دەی دروم تەقی کاکە. ئەها لەسەر شاشەی 160 هەزار، لە 400 هەزاری 160 هەزارمان دەدەی پارەی کورسیەکەی. بەخێر بێی لە بۆ ئاری گەیمینگ.